بەر بارزان ئەچینا لای بانگشتی هەردوو میوانی تری ئەم بە شەمان فەرمون. ئازەر قوباژی لە پەخشی ڕاستە و خۆ. هێشتا ماوە بە دەنگە خۆش و گۆرانیەکانیەوە هەرێم محەممەد. لێمون مەبە تکە دەکەم بێ من مەبە دەبێتە میوانی ئاڤین ئاسۆ ئێوارەیەکی پڕ لە میوزیک چاوەڕوانتانە ئێستا. زۆر سوپاس بەڕێزان. پێم خۆشە هەموومان بە شەپڵێکی زۆر قایم بە خێراتنی زۆر خۆشەویست خات و ئازەر قوباژیین بەخێبێن سەر چاوانمان ئازەر خان زۆر خۆشحاڵ بووم بەشداری لە پرۆگرامەکەی ئێمەتان کرد فەر مووسڵی خۆتان بنێرن سلاوتان لێکەم بە خێر بێن سەر چاو خۆشحاڵم کە لێرەم لە خزمەتانە زۆر زۆر سوپاس دەکەین فەرمون ڕەنگە ئازەر خان لە کوردستان جاری یەکەمە بەشداری پرۆگرامێکی تەلەڤیزۆنی یەکەن؟ ئەرەوەڵە جاری یەکەمەشڵە جاری ئاخر ناوێ نانا ئینشاڵە ئاخر ناوێت لە بەرەوەی سوپرایزی گەورەت هەیە ئیش وکاری جوانت هەیە هەمیشە ئەو کەسانی کە ئەکتیون لە پرۆگرامەکە ئێمە ئەکرێت چەندین جاریش دووبارە ببنەوانێ بۆ ئەوەی هەموو هاوڕیان و خۆشەویستان ڕەنگە بەشێکیان لە نزیکەوە ئاگاداری کار و چالاکیەکانی خات و ئازەر نەبن راپۆرتێکمان ئامادە کردەوە با پێکەوە ببینین و دواتر ئەگەڕێینەوە لای فەرمون. لەلایەک ئێران و لەلایەک ویلایەت هێگرتوەکانی ئەمریکا لەلایەک دەوڵەتی ئیسلامی و لەلایەک دیموکراسی ژنێک لەم دوو وڵاتە ژیانی بەسەر بردووە ئەویش ئازەری قوبادیە. ئازەر قوبادی لە شاری بانەی ڕۆژهەڵات لەدایک بووە و تا تەمەنی حەفدە ساڵی لەوێ ژیاوە. دایک و باوکی بە زۆر هاوسەرگیریان پێکراوە و بوونەتە خاوەنی حەوت منداڵ. کاتێک ئازەری قوبادی تەمەنی دەگاتە حەفدە ساڵان دەگواستنەوە بۆ شاری سنا. لە ساڵی 1984دا بەشی کارجێڕی زانکۆی تارانی تەواو کردووە. ناخۆشترین بەسەرهاتی ژیانیشی لە ساڵی 1988دا بووە کاتێک باوکی لەدەستداوە. هەر لەو کاتەدا باوکی لەدەستدەدات کە خەریکە دەبێتە هاوڕێی لەگەڵی و پێی ئاشنا دەبێت. بەڵام ئازەر سەرکەوتوو دەبێت لە بەردەوامیدان بە ژیانی. لە ساڵی 1990دا بڕوانامەی ماکستێر بەدەستدێنێت و پاشانیش بۆ ماوەی حەوت ساڵ لە زانکۆکاندا وانەبێژی دەکات. لە ساڵی 2001دا کاتی ئەوە دێت کە لە ئێران کۆچ بکات ڕێگا بەرە ویلایەت یەکگرتووەکانی ئەمریکا دەگرێتە بەر. ژنێک لە دوو وڵاتی دشت بە یەکدا ژیانی خۆی بەسەر بردووە. لە ساڵی 2002دا عاشق دەبێت و لە ساڵی 2003دا ژیانی هاوسەرگیری پێکدێنێت و دەبنە خاوەنی کوڕ و کچێکی دوانە. لە ساڵی 2008دا لەگەڵ هاوسەرەکەی دەگەڕێنەوە بۆ کوردستان و هەموو ئەزبوونی خۆیان لەگەڵ خۆیان دێننەوە. ئەو هەروەها چیرۆک و شعر بۆ منداڵانیش دەنووسێت و کاری وەرجێڕانیش دەکات. لە ڕاستیدا ئەو ئەوینداری میوزیکە. لە ڕابردوودا کاتێک کەس بیری لای میوزیک و گۆرانی نەبوو ئازەر قوبادی بە ئاشکرا گوتوویەتی کە حەز دەکات ببێت بە گۆرانی بێر. کارەکانی لەگەڵ ئاوازدانەرێکی ئێرانیدا ئەنجام دەدات و خۆی هۆندراوەکان دەنووسێت. ئازەر بۆ ئەنجامدانی کارە هونەریەکانی دەچێتە پاریس و بەم زوانە یەکەم ئەلبومی دەکەوێتە بەرگوێمان. هەر چنددە ئازەرخان بە خۆی ئەوەندە پرکار و چالاکی جۆرە و جۆرە کە بتوانین لە داهاتوێکی نزیکا زیاتر بیناسین لە نزیکەوە بەڵام بیریشوانە چێجێگی ئاماژە پێدانە کە دەرهێنەری گەورەی کورد زۆر بەڕێز کاک بەهمەن قوبادی برایەتی لێرەوە سڵاوی بۆ نێرم
انشاءالله ایش لکاره تازه کنیا لچاله که جوانه کنی هر بر دوام به وکو کرد سر من بلنده که خوانی خزانه که آوائین هموتن لکارو چاله کن آزر خان اما لکیو پی آبوم حزو خوش ویستی و عاشق بونه با هنر به خزانی خیری که خزمت نیا توز شیطی خزانی نه دور ده ایوه آوان توز شیطی دور ده ایوه بلام جوانترین هنر او کسانه کن که لدنیای که تراجین یعنی امش دلمان خوش که خوانی ایوین با بین سر سرطا بر لکاری موزیک خود لمنالی و زیادر حزی موزیکت تیاب دیکراو بلام تو آمد گواستو تو نوسینت نوسی و با من دالان چیروک شعر فهم خوشت لسر او تو زیق سبکن والا لوقتی که منالم بود چو منال دنیای منالان و هر واقع کتب بو خوندانه زور جر سنج مده زور لکتب کن و کلتور کن او شنه بو که با منالا کن باش بو منالا کن منگونه اما حزب ما ناکن اما اترسین اما حزب ما ناکن ام زانی اوانی و او کتبانی و با من یعنی بوان و خوانم چی تیایا و بیش خوشم زور حزا کن با او پیوندی بینی مروو سرشت. بله. اوه یک نود عصر کان ما با منال کان تئکوشم که او پیوندی بینی انسان و طبیعت انسان و سرشت ایجاد کن بینی حیوانات بینی زردوالا بینی چورلکا بینی کروش. بله. بینی آمانه. لوا هر روم کرده داستان گوی با منال کان و شعر با منالان همیشه اول با آوانی خوان ما. نگم آن بلام خوش بوده که حس تام پیکر آن اری خوش بزار خوش بود. وقتا زنم که آوا بدلی آوانه یعنی زنم نال حزی پیکا. بله. دو اویش خریکی کتابی کم لبری بیروی کانی خوام لسه ولاتی ایران و کردستان و آمریکا. بله. با عنوانی دایکه با عنوانی جنکا ما بر حال درس خوند و ما مسای زن کوبم و تجربه درس و فیروونم بود. به اضافه او شوق و میله که با خواندنم بولا منالیه و نمتوانی و هیچ وقت بیکن بلا بله با من هنگ لمسله خواندن دور برو موانه قینا فهم خوشه بلا براسی سخته ایران امریکا همیشه دو ولاتی دجی یک لروی سیاسی وانه لروی کرانه و حال کردن لو دو ولاتا گورینی جیگا ولاتی که وکو ایران و با امریکا براسی آسان نیه بو تو چون بو؟ والا آسان نبود وقتی که اول ولایتی که وقت بردی جایی خودتان دامزرند و درسان خوند و با سختی و با زحمت اش ندانش گاو اش نزان کو مصر اگرنو بشلور اگرنو نزنم کتی اولی مال نو حواج دان خشکبرات هنیا و با کودای کو شر و هر آم دوانو و من حمی بخسر یک شرایطی که سختی من آ بعد وقت حزکی گرانی بیش بتو حزکی هالپاری و حزکی رقص شی پیاله دانس کی تو حذف کی کریزی بی تو وایلد بی لایرانی که که اصلا وانه بوجن هیچ هنیا دوی آوا چون با ولایت که بته خالقی اما کرد کلمه زیادترشیم از سربان زور سخت داره هم لبایی کلتور و فرهنگی شو مثلا شاید هر پورکانی منو ما مکانی منو خزم کسی منیش پیان جوان نبود که کشی هست بته گرانی بش بته مثلا چو زنم لوتی، البته حال پرداختن. پیان لوتی، حتی پیان لوتیه. اول خود نخوش بود، فقط بیرو باوری حکومتی نبود که حزنکات و یعنی بر اساس اسلام جنابه گناهی بخونه، باوری فرهنگی آمانیج بود. دو اوج چیته نو آمریکا، چیته ات مشارکی حتی زبان که نتوانی قصبه. یعنی من جارجاره بسیم نو جمع کخسان کردو بیرو باوری خوان در بری و من بیرو باوری که زور زیاده لون بود چون درس که خونه بود چون دانشگاه بوم نمتوانی پیام بله و اما فشاری که زور زوری بو اهنام وقت تادیز من که عفی ری بی تو رج خود کیتانو جی خود پیا کی تو برد کان لایک لسجی خود آبیسی وقت آبی نی دسال گذرا و دو وقتی منال دبی منال درنگ آب تو چهل ساله یه پارک رو آب منال نه بدی ایکم به منال دبی منال بینم منال وقت دوباره ویت تقلا و شرب و منال و منال کیش تبیس دو قلوج بود زیاتر دوانه بسرو چه ما حالا گرانو ماشاءالله تو دوانه کیش بود هر بتو زور سخته بود دو قلو تنیا خم آمریکا بی خشم برای دایکو خانواده محمی من نشان سعی زور خانواده کتان که زیادتر هندری تو بود چون که تو حزه که نواندنی شتیه هست بله حزت کرده که در بکوی همیشه لو بواره خدمت که که براستیش زور من پیسته مسئله رگزی افرد همیشه لزیاد بونه به ایتر لهر بشه که کردستانه به کمیان زور یارمه تیتر والله ببروای من چون من منالی اول بوم من شاید او تأثیرم نسر چکولا کم بو که اوانو من لبیر م بهمنی برم برشته که تل دانشگاه قبول بو هد کتی از رو رشتهش قبول بوم سینما قبول نبوم جاره کتون بهمن نه سینما کتون سینما سینما هم خواب حزم پیکر هم زنی کمی هم زرت رایش پیکا والله همویان هم بهمن هم بتین برم قد بوشتی کم پی بلای بگوی توی انکرد به دوایی بلای تا
تۆ بەلا ڕێدا بردنیان نا وڵات دەبیرم نیشتێکی وابوو بێ وەلی ئەو نە لوتفیان هێ بە بنەڵن ئازر تۆ عیبگیرێکی باشی جام زۆر عیبچاکەکان نابینم دانیشم بزانم کوێ تۆ ئیدمەسەلەن وەکوئیدادەکانداڵە بۆ واڵە کریتیک من ئەو زۆر حەزی پێکەم سینەمایش وەختی تماشا بەڵام گرنگای کەسی نزیکن خوشکبران پێکەوە ئەوان لە تویان وەرگر بێگومان بۆیان ئاسانە بێ کەسی بەرامبەریان لە دەری خانەوادەکە خۆشیان ڕخنیان بۆ بگرێ بۆ کارەکانیان هەمیشە جوانتر و بە پێ ئەسەن بە لە زەری من کۆمەڵ کۆمەڵی مرۆڤایەتی بە عیبگیر پێویستی پێ کەسێکە فقط عیب بگرێ ئێمە حەزەکەی نەڵێن چەند جیوان چەند باشە و چەند نەخۆش و بەهبە و ئەوەت ئێمە پێش ناکەوین ئەبێ دانێ بێت چەند دانێش بن کە فقط عیبەکان بڵێن هەر عیب بڵێن هەر عیب بڵێن ئەو عیبگرتنا ئەو ڕەخنەگرتنا باعثە بێت ئەو هونەرە و ئەو هینێکی باشتر و پێشتر ئازەرخان خۆشەگومان لەم بەرهەمەت بێت دواتر بینە سەر ئەوەی چۆن بەرهەمەکانت ئامادەکەی ئەو لەسەر ئەم کلیپەش دوا بەدوای پێشکەشکردنی گۆرانیەکە قسەی لەسەرەکەی ئەگەر بەڕێزت فەرمی فەرمن گۆرانیەکە
ئای زۆر دڵم خۆشە پێشوازی لە گۆرانی و لە ستایلی تازاکەن. دواتر دێنە سەر ئەوەی قسە لەسەر کلیپەکە بکەین. ڕاناوەستین گوێ لە گۆرانیەکی ترەگرین پێکەوە هەر هەموومان بەڕێزان. بە چەپڵا پێشوازیەکەین لە گۆرانی بێژی گەنج دەنگێکی خۆش بەڕاستی بەڕاستی دەنگی پێوەیە هەمومان بە چەپڵا پێشوازی لە هەرێ محەممەدەکەین با بکەین. Yeah.
هەرێم زۆر بەخێر بێ زۆر سپاس بۆ تۆش گۆرانێکە زۆر خۆش بوو بەڵام دڵنیام دەنگی بە کۆمپیوتەر چانەکراوە لەبەر ئەوە سەرەتاوتمتم زۆر دەنگی خۆشە دەنگی خۆشیش لە گۆرانی زیندو دەرەکەوێ فەرموو سڵاوی خۆت بنێرە بۆ هەموو گەنجە جوانەی لێرە ئامادە و بینێرە بۆ هەموو خۆشەویستانە کاتون دەست خۆش بۆ جەنابت بەخێر دەفێ من بەخێرات نێو میوانش بکەم لەبەرەوەی لە دەرەوەی کوردستان گەڕاوەتەوە هاتۆ کوردستان میوانی ئێمەیە ئیتر وابزانم بووە بە ماڵی خۆی ئیتر ناکردەوە دەست خۆش بۆ جەنابیشت بۆ پرۆگرامە زۆر زۆر بەخێر بە هێرم گیان فێڵش لەگە گۆرانی نەکراوە کۆمپیوتەری تێدانیە نانا لەبەرەوەی گوتم بۆی هاوڕێیان سروشتیە بەڵێ بەڕاستی دەنگخۆش هەر سەرکەوتوو بی هێرم گیان چەند کاری هونەری هەیە تۆ بەڵێ من سێ ڤیدیۆ کلیپم هەیە سێ ڤیدیۆ کلیپ کاتە سێ تەنها گۆرانیشت هەیە ئەوە نیە زیاتر بڵێن شەش بەرهەم هەیە وەکو دەنگ بڵاو بوویتەوە نەکراوە بە سیدیان بەڵام لە بازاڕەکان کراونە بە سیدی و بە شێوەیەکی ئۆرجینال نیە بەڵام ئازیتیان کێشاوە دەستیان ئازیتیان کێشاوە بەڵام من خۆم وەکو بەرهەم بە سینگل کارم کردووە هەر بڵێن ساڵی دوو بەرهەم بەرهەمێکم کردووە لە کێوە دەست تێکەڵی ئەم بوارە بووی بەڵام من لە سەرەتاکانی ساڵی 2000 وەکو میوزیک ژەن دەستم بەکار کردووە خۆم ئازف ئودم دەژەنم خۆزگە ئەمڕۆش ئودێک ئامادە بابم هێنا بابی وڵای ئودەکەم خۆم تاوە نەبوو ئودەکەی من سەریێشاتۆزێ ناوە هەر تاوە نەبوو وەتەروشتەکانی شتۆک بوو نەکرا یعنی بەکاری بێنم قینا بۆ پرۆگرامێکی کە بە کۆمەڵێک بەرهەمیشێ نەچۆ بچێ لا ئێمە کات هەیە و پرۆگرام بەردەوام و بۆ جارێکی ئەو بەرهەمەشم یەکەم بەرهەمم بوو گۆرانیەکانت خۆشترەوەی یان عەو دەکەت وڵا بە تاکید ئەو دەکەم لەبەر ئەو دەکەم فێرە گۆرانی کردوومە پێم خۆشە شتێکی ڕاستەوە خۆشمان پێشکەشکەی مەرش نییە گۆرانیەکانی خۆت بێ گۆرانیەک بێ هەر هەموومان بیزانین لەگەڵ تۆ بیڵینەوە بۆ خۆشکردنی پرۆگرامەکەەوە نیە هاوڕێیان مەشەڵا گەنجی زۆر ئەکتیڤن هیوادارم هەمیشە پێ نەبڕن لە پرۆگرامەکەمان هەمیشە بێن فەرموو گۆران چی لایف دەبن بێگومان ئەو گۆرانی ئێستا لەبەری زۆر وەسفم کردی کاکەوە نەمتانی خۆشە ئەو گۆرانێک ئێستا پێشکەشانی دەکەم یەکێکە لە ئاوازەکانی خۆم شەرمەزارم نەکەیبێگومان دڵنیام کە داومە بە هونەرمەند محەممەد کازم کوڕێکی گەنجە بەڕاستی خۆم ئاوازدانە نیمە بەڵام توانیمە شتێک بکەم بۆ گەنجانێک ئێستا ئێستاش پێشکەشی ئەوەی دەکەم وەزم لێ بێنام وەزم لێ ناوم ناهێنای بڕۆ تۆ هێشتا لە عیشق ناگەی هەتا من نەمرم قەت نەدوم ناگەی بڕۆ تۆ هێشتا لە عیشق ناگەی هەتا من دانخۆش یەکسەرە ناسرێتەوە نیە هاوارەکە ئەو هاواری نەکرد زۆر دەستخۆش ئازەرخانە گەڕێم وەلای بەڕێزت کلیپێکی جوانت بۆ کردووە من ئەوەندەی لە کلیپەکە تێگەیشتم ئەگەڕێیتەوە سەر عشقی گەنجێتی توانە لەو کلیپەیە بیر دەکەوێتەوە پێم خۆشانێک لەسەر بیرۆکەی دروستکردنی ئەو کلیپە وەڵا کلیپەکە داستانەکەی ئەوەیە کە عشقێکە کە ئەڤینێکە کە ئیتر تەواو بووە ئێستا نازانین ئەمانە بۆچی لێک جیابوونەتەوە ئایا مەرگ جیانی کردوێتەوە ئایا کۆچ و مهاجرت بووە ئایا ئیتر
کار نکاو ایتر لبین یعنی او عشق کم کم نماو او اوینه نماو نازانیم باشی ولی اوینه کی تگرو خواه بله دل نوی با پرچه یک لا او کلیپه ببینین پیما خوشه کی موسیقی که اون داد تempo استایل کی جدایه، بالام اگر گویل هن را و کی بگری شتی کی زور سرنج را که شتی ل موسیقی کی لانه اما بس فکر من لای آب عاد چون واب که این بالام چیروکی کی جوان ل ناو چیروکی کی غمگینه بالام موسیقی کی شاده حزب او کم بینش نم زور کم ناو غم شادی چون من ببروای من ناو طلی زود ل شایی کانو حافظ کان من غم کی تیاره. ایم باید که غم کمان لبیر و بین شایی که حالا پرین خمان او او حال پرکیاشی دکین یا پی اکنی بدنی بس حزب و ترکیب و دوانا کم حزب موسیقی ترانس و هاوس کم و ترکیب ل ام موسیقی الکترونیکا لگل غمی ناو شعر و دنگی خوشی گرم بیجی. آلبوم کد با که آماده ب؟ ولی آلبوم کم اگر زودتر دست بکار بنام خلیک نسخه چندان ترک کار کن. فکر کنم تا شش ماهی بیتر. حتی شش ماهی بیتر. دستان خوش بین شالله. اوکاتش که بو چند بار همه کیکل راجی برنامه که ما هرم یاد تو پلانت چیه است سرقالی چی؟ بله او برهمی تقریبا ماده مدیر کش است. بلاهم کردو. کاما اوی کلاو کد دسترا عاشقی زور جوانه. من لبه گیم ل دنگی تو کرد. خو من ل برای موسیقی وانه کسی کی پروفشنالی ما کوچی گریک هست که دنگی کی پاک موسیقی کی زور. او برهمی دوایم بکه بلابوا. او برهمم که با استایلی چی زیاواستی ل برهم کانی ترکارم باید کرد. تو زک سادیم ل گرانی کبشانده او بکه بیک آمری گران بیک آمر گرانی کم کردو لیک لوکشن کلیپ کی بکراو. ولی اگر او کلیپش آماده بیک تو سوال شبینن هر چنل برادران که اکسامی صبح براسی بیرو کلای او دروس او گرانی پشکش که امرو؟ بله بله پشکش که آمادم کدو پروگرام ده هیا بله که اکسامی کاملا کاری جوانا که یعنی اون دی او هنرمندانی دینه ایره باسی که من لیره اصلای بو هنرم انشاءالله روش کشیش بیوانا که این درفت هبه چون براسی زور اک لو گرانی بیش و هنرمندانه هن کاری هم با کشتی همو بیرو که جوانا بیرش من سونه ای بینین زگلوی که دارکتر و ایشی کلیب دکاتن خوش شاعره براسی شعری زور جوان در نوستی یک لو شعرانه که لپروگرام دا بو گرانی بیدل شعری او بو که یکم برهمی من بو زور سپاسی دکم براسی زور یارمتی منی دا دست خوشی لذا کاملا کار کنی شی هوای سرکوتی بوده خوازم. همو من پیک او جوانین. اول جگه خواه و بعد از جگه خواه و اما پروگرام پیش که جکی نگر یک تریش کنه که اینو باورم ایتر نبین با تیمک. ابی تیمک بین همیشه پیک او آنشی ایشی جوانه که هن بدرن با کسانی تر. برداوی بچ ما لای برداومی لای میوانانی خوش ویست. چهاری پروگرامی جش نکن؟ بس لبر من الان باله یعنی براسی باله. ای زور سپاس. باره تن. لیم زویر ما به هنده گله اوین خان بو بطنیا خیزان گرنگا اوانه که بطنیا وکو رگزی
افکار حتا افرتانیش لبروی پروگرامه که کجمری نویه پی من خوشه وکو خیزانی لیره آماده بن که پی خوشه لپروگرامی تایبتی ججنی قربان لشاش رنگینه که کرد مکس لگل ایما آماده به پیوندی با هاو کارانم که با جمار تلفونی 055-860-3000 حتا اوکو ناویان للای ایما تومار بکین او شوانه به تکیشه چون که کسی که زور هیا دلنیام که رکلامه که بینن دین ایرا دوائیلی من زیره بن جگی دانیشتر نابه به تان بلام که میوانه باشترین هنرمندکان هنرمند پیوان جاف هنرمندی روش آوا خاتو زویا هنرمندی روش حالاتی کردستان روز به نه من غلط کم علم روش هنرمندی روش حالات روش آوا یعنی لو بشو بانگش کراون اما نوی بلین هر بشکان مانکو کرده تو اگر نه اوانه همیان هنرمندی هر چوار بشکه هر چوار پرچکی کردستانن دو هنرمند که با گورانی با البومه کی تازه لگل من بجداریه که هنرمند خالد سقزی برستان لهمان که تا آگادر تانکین که او شوام گروپی سرکی نیو دولتی تایبت که بنای ستارگان او شوا کمالک سرکی تایبت زور سرنج راکش لپروگرامه که ایمه پیش کشکن که خویان یکم و دوم روشی ججن حتی سیم روشی ججنیش که جمیر حود بونو لجود سایدی بحرکه لجی که کراوه نمایشکانی هم پیش کشکن بلام او شوش تایبت کمالک نمایشی جوانی هم با پروگرامه که ایمه آماده کردو همو تان بینر من بن بگو من بن وکو همیشه زنن که باشترین من پیش کش کردون او شو لگل ایمه لگل او هنرمند خوشیستانه لگل او گروپا بیر من نچه ستار اگن لپروگرامی سبینی خوی که نمایشکن بشه که نمایشکی آماده کردو با کردانی روش آوای کردستان که وکو دلخوشیک با آن بتوانن آن به ببرن بر بچن جور و سری نمایشک بکن ایتر نازم همو تا مدل تانا بردامی کجمیر نویا بیرتانه چه باستم کروانیا لسرتای پروگرامو تومتوم کجمیر نو پنجونی و پیشکش نکره تنها پنجشم نویا دواتر گرین و کاتا آسایا که خومن بافگرم اولای میوانه کنم بله؟ کلیپ اکی که که هرم اره والا پیم خوش تو زکشه و کلیپ ببینیم داری را را ری را را آرم Dari ra ra ri ra ra ram, dari ra ra ri ra ra ram, ra ra ri ra ram. Lemon mava, lemon mava, tkada kam bemon mava. اوه لبر اوه حزم لکر تاوی کلیپا کبشان لبری و برهما که پیش کشه که با چهارم کن تو زهه جان ازر خان من دست خوشید لیکم انشاءالله کاری جوانتر بردامتر پیم خوش بزنم تو زیادتر دنگی که همیشه لگوی تو از رنگی توانه و حز بیش گلو حزی که خود هد بوا لمنالیا هانی داوی ایتر پیسته توش بشیوه که عشق را و با البوم اک بکیوی تا خزمت با ملتی خوامان والله حزب دنگی زور من آلبوم گیم لا کریم کابان و تحسین تها زور گرد او دوانا بله اخت تلویزیون و شیش کم بونین مناسی قیاف و شتیانم ندی و بر روالت بله کم گرانیه اساج لبیری تو اما اگر یک تزیش مایک کت بینی تا خواهر اسپاست کم والله گرانیم لبیر نما و آیسه لزهن ما بچه تیبلی بیخ بینم نه او زور لبیجو گیم لما نگر و اینم بینه اگیم لگرانیه که زورم پی خوش بود گر دنگی شیروان عبدالله بو گرانی لبیرت بیرت اکم زور که خوش بود آخرین گرانی کردی که گیم لگر تو اوه زور حزم بدنگی کرد بله ولی او وقت بنالی زور گیم لکریم کابان و تحسین دهاو تاهر توفیق و انا اگر لفرس زبانه کانی گیم لدلکش و مرزی و گوگوش او وقت اگر تو بله. زورم اخوین دوانه
ئەمە هیوادارین کارەکانی خۆی ترکاری بەڕێزت بێت و ئینشاءڵا ببینین چەند مانکات ماوە بڵنگیان گۆرانەکەی هەرێم و دواترەچینە لای ڕکلام هەرم یام زۆر زۆر بەخێر بێ پێمان خۆش بەرهەمەکان لێرە پێشکەش کرد زۆر قسەمان نەکرد بەڵام گرنگ پێکەوە پرۆگرامە بە پێشکەش کرد قسەیەکی کۆتاییت هەیە دەستخۆش بۆ جەنابەت هیوا سەرکەوتن بۆ دەخوازم جەژنی قوربانیش لە هەموو خۆشەویستان پیرۆز بێت ئەو گۆرانش کە پێشکەشی دەکەین ئێستاکە تێکستی کاک ڕێبواردهایە دەستخۆشی لێ دەکەم و خۆشم گۆران میرۆدیەکەم داناوە دەستخۆش بۆ کاک ڕێناسیش کە گۆرانەکەی بۆ ئاساسی بۆ دروستکردم و زۆر سواسیان دەکەم سەرکەوت من ئازەر خان جێژنی قوربانتان پیرۆزبایی لێکەم لە هەمووتان و دڵی خۆش و لەشی ساختان بۆ ئارز بکەم بۆ خۆتی گوڵ بۆ میوانەکان تو بۆ هەمووی خەڵکی کوردستان بۆ هەموو لایەک زۆر زۆر سپاس بەرزان چەپڵی تایبەت بۆ کاکە هەرێم دواتر لەگەڵتان بەردەوامە بین فەرموودان شکر فەرمووانە بین داری را را ری را را آرم داری را را ری را را آرم Dari ra ra ri ra ra ram ra ra ri ra ram. Lemon mava, lemon mava, tkada kam bemon mava. Agar manir gunah. دڵ گەورە بە وەک من مەوە لێ من مەوە لێ من مەوە لە عاشقی مێ دو دڵ مەوە لە دووری تۆ بەرگەناگرم بۆم دەرکەوە هەرچەند دوور ببینت ناکەم من عاشقی تۆ لەبیر ناکەم بەسەتی تر خۆت ون ماکە بەبێ عاشقی مناڵ ناکەم هەرچەند دوور ببینت ناکەم من عاشقی تۆ لەبیر ناکەم بەسەتی تر خۆت ون ماکەم بەبێ عاشقت من هەڵ ناکەم لێ من مەبە لێ من مەبە تکە دەکەم بمن ما